بەسە کاکە تەواو بەسە تەواو. کورە برای من خۆ دەبی ئیوە هەبی. تەواو جەماعەت یاڵا خوا بێدەنگ بەس بێدەنگ تەواو بەناوی خوای گەورە و میهرەبان بە پێویستمان زانی سەبارەت بە ڕووداوی ئاگرکەوتنەوەی چەند ڕۆژێک بەر لە ئێستا ڕوونکردنەوەیەک بە ڕای گشتی ڕابگەیەنین. هەروەکو هەموو لایەکتان ئاگادارن بەرواری 21 ی حەفت لە کاتژمێر سێ و 22 خولەک چەند زنجیرە ڕووداوێکی ئاگرکەوتنەوە لە نێو سروشتی ئیدارەی سەربەخۆی سۆران ڕوویدا. دەست بەجێ تیمەکانی ئێمە دەرچوون بۆ شوێنی ڕووداو دەرکەوت کەوا چەند ڕووداوێکی یەک لە دوای یەک لە سنووری قەزای ڕواندز تاوەکو بەرەو قەزای چۆمان لە ڕێگای هامڵتۆن ڕوویداوە، دەرکەوت بۆ تیمەکانمان کەوا زنجیرە ڕووداوێکی یەک بەدوای یەک هۆکارە بۆ ئەوەی گومان بکەین لەوەی دەستی تاوانکاری لە پشت ئەم ڕووداوانەوە هەیە. دەست بەجێ تیمەکانمان هەوڵیاندا بە شێوەیەکی ڕێکخراو دابەش بن بەسەر تەواوی شوێنەکان، دەرکەوت کە زیاتر لە هەشت ڕووداو ئاگرکەوتنەوە دروست بووە، دیارە تاوانباران هەوڵیان داوە بە شێوەیەکی زۆر خێرا لە کاتژمێر سێ و 22 خولەک لە خاڵی سەرەتا کە لە پێچەکانی قەزای ڕواندز دەستیان پێکردووە بە ڕێگادا ڕۆیشتون تاوەکو پردی حافیز زیاتر لە هەشت ئاگریان کردوتەوە بەمەش تیمەکانی ئێمە هەوڵێکی هەوڵ و ماندیبوونێکی زۆریاندا توانیان ڕێگری بکەن لە دروستبوونی کارەساتێکی ژینگەیی لە ناوچەکەدا بە دابەشکردنی تیمەکانمان بەسەر تەواوی ئەو شوێنانەی کە ڕووداوی ئاگرکەوتنەوەکەی لێیە و بە هاوکاری بەشێک لە خۆبەخشانی ناوچەکە و هەروەها کارمەندانی پۆلیسی دارستان کە هاوکاری ئێمە بوون، توانیمان ڕێگری بکەین لەوەی کارەساتێکی ژینگەیی لە سنووری ئیدارەی سۆران تۆمار بکرێت. تیمەکانی ئێمە هەوڵیاندا بە خێرایی کۆنتڕۆڵ بکەن بۆ ئەوەی ڕێگری بکەن لە ئامانجی پشت ئەم ڕووداوە تاوانکارییە و ئەو کەسانەی کە هەوڵیان دا بە خێرایی کارەکە بکەن بۆ ئەوەی ڕێگر بن لەوەی بتوانین ئێمە کۆنتڕۆڵی بکەین و زۆرترین زەرەر و زیان بە ژینگەی ئەم ناوچەیە بگەینن. زیاتر لە 14 تیمی سەر بە بەڕێوەبەراتیمان بە سەرپەرشتی بەڕێز جەنابی بەڕێوەبەر و ئەفسەرانی ئەو بنکانەی سنوورەکە بەشداریان کرد لەگەڵ دوو تیمی پۆلیسی دارستان و چەند کارمەند چەند هاوڵاتیەکی خۆبەخش لە ناوچەکەدا. بە شێوەیەکی گشتی ئامانجی ئێمە لێرە ئەوەیە بە هەموو لایەکی ڕابگەینین کە هەر ڕووداوێکی نەخوازراو کە ڕوودەدا ئێمە لێکۆڵینەوە دەکەین لە هەر حاڵەتێک لە حاڵەتەکان گومان بکەین کە دەستی تاوانکاری لە پشت ڕووداوەکانی ئاگرکەوتنەوە هەیە ئێمە لێکۆڵینەوەی خۆمان دەکەین دواتر لایەنە پەیوەندارەکانی لێ ئاگادار دەکەینەوە بۆ ئەوەی بەدواداچوون بکەن سەبارەت بەو هۆکار و گومانانەی کە دەست ئێمە دەکەون بۆی لە هەر حاڵەتێک ئەگەر خوانەخواستە تاوانبارێک کەسێک هەوڵی دابێ ئاگرێ بکاتەوە بیدەین بە یاسا و دادگاکان و ڕێکاری یاسایی بەرامبەر بگیرێتە بەر. دیارە لەم ڕووداوەدا ئێمە سەرەتا گومانمان کرد لەوەی ئەم تاوان ئەم ڕووداوانە دەستی تاوانکاری تێدایە و گومانمان گومانەکانی ئێمە لە شوێنی خۆی بوون سەرەتا پەیوەندیمان بە لایەنە پەیوەندارەکان وە کرد بەڕێز جەنابی بەڕێوەبەر پەیوەندی بە سەرپەرشتیاری ئیدارەی سەربەخۆی سۆران و فەرمانگە ئەمنیەکانی ترەوە کرد داوای لێکردن لێکۆڵینەوەکانیان دەست پێ بکەن بۆ دەستگیرکردنی تاوانباران. خۆشبەختانە سوپاسی بەڕێوەبەرایەتی پۆلیسی سۆران دەکەین کە لەگەڵ بەڕێوەبەرایەتی پۆلیسی ئاسایشی سۆران کە هەوڵ و ماندیبوونێکی زۆریاندا توانیان شەونخونی بکەن و تاوانباران دەستگیر بکەن کە تیادا دەرکەوت دوو تاوانبار کە خەڵکی ناوچەکەن خەڵکی قەزای ڕواندزن لە پشت ئەم تاوانەوە بوون و هۆکاری ئەو ئاگرانە بوون کە لە ناوچەکەدا ڕوویدا. و پێمان باش بووە برایانی پۆلیسیش لێرە لەگەڵمان بان بۆ ئەوەی زیاتر ڕوونکردنەوەتان پێ بدەن بەڵام بەهۆی ئەوەی لێکۆڵینەوەکان هێشتا تەواو نەبوون ئەوان پێیان باش بوو لە کاتێکی تر کۆنگرەی ڕۆژنامەوانی ببەستن سەبارەت بە دەستگیرکردنی تاوانباران و ڕوونکردنەوەی زیاتر بۆ ئێوەی خۆشەویست. ئێمە بە پێویست دەزانین بە هاوڵاتیانی خۆشەویست بڵێین نایەڵین هیچ ڕووداوێک تێپەڕێ بەسەرمان کە دەستی تاوانکاری لە پشتدا بێتن، ئێمە لە سەرەتای ئەم تاوانە داوامان لە داواکاری گشتی کرد کە سکاڵا بجولێنێت و هەوڵماندا بە زووترین کات تاوانباران دەستگیر بکرێت و لە هەموو ڕووداوێکی ئایندەشدا ئێمە لێکۆڵینەوە دەکەین و نایەڵین هیچ ڕووداوێک بەسەرمان تێپەڕی کە دەستی تاوانکاری لە پشت بێت و ڕێگری دەکەین لەوەی کە هاوڵاتیان بەشێک لە هاوڵاتیان بە هەر هۆکارێک لە هۆکارەکان ببێتە هۆی شێواندنی سروشتی ناوچەکە و سووتان و زەرەر و زیان گەیاندن بە ژینگەی دەڤەرەکەمان. زیاتر لە سەد کارمەندی ئێمە بەشداریان کرد و ماندووبوونێکی زۆریان بینی بۆ ئەوەی ڕێگری بکەن لەوەی کارەساتەکە زۆر گەورە بێت چونکە دووری مەسافەی شوێنی ئاگرکەوتنەوەکان لە یەکتری ئەرکی ئێمەی زەحمەت کرد بۆ ئێمە ناچار بووین بە شێوەیەکی ڕێکخراو تیمەکان دابەشی سەر گشت خاڵەکانی ئاگرکەوتنەوە بکەین بۆ. بۆ ئەوەی لە دەستمان دەرنەچێت، چونکە وەکو دەزانن ژینگەی سروشتی ئێرە ناوچەی شاخاوی سەختە، ئەگەر ئاگرەکان سەرەتا زوو کۆنتڕۆڵ نەکرابان لەوانەیە لە دەستمان دەرچووبان و کارەساتێکی گەورەی ژینگەی لێکەوتبا، چەند ڕۆژ سووتانی سروشتی ناوچەکەی لێکەوتباوە. بە شێوەیەکی گشتی ئەمە زانیاریەکان بۆ گەر هەر پرسیارێک بەس ئەگەر یەکێکتان. بەپێی ئەو دەرەنجامانەی لە لێکۆڵینەوەکە دەست ئێوە کەوتوون، ئەو پاشماوانەی لە ئەو کەسانەوە بەجێ ماون کە ئاگرەکەیان تێبەرداوە لە هەشت شوێنی سنوورەکە، پێتان وایە ئەمە کارێکی ڕێکخراوە، دەستێکی گەورەتری لە پشتە لەوەی کە ئەم ئاگرانەی کردۆتەوە یان هەر شتێکی ئاساییە بەپێی ئەو دەرەنجام و لێکۆڵینەوانەی ئێوە وەکو خۆتان پێش ئەوەی بگاتە دۆسەکەی بگاتە پۆلیس و دادگا و ئەوانە پێی گەیشتوون؟ بەڵێ خۆشبەختانە تاوانباران دەستگیر کراون، ئێمە دڵنیاین لەوەی کە تاوانێکی ڕێکخراوە، بەڵام کێ لە پشت هاندانی ئەوانەوەیە ئەوە پێویستە لە لێکۆڵینەوەکان دەردەکەوێت، دواتر برایانی پۆلیس ڕوونکردنەوەی زیاتر بڵاو دەکەنەوە، بەڵام ئێمە دڵنیاین ئەوە تاوانێکی ڕێکخراوە، بەرنامەی بۆ داڕێژراوە و بە زیرەکانەش هەوڵیان داوە بە خێرایی زۆرترین خاڵی ئاگرکەوتنەوە بکەنەوە لە دوور لە یەکتر بۆ ئەوەی تیمەکانی ئێمە نەتوانن کۆنتڕۆڵی تەواوی ڕووداوەکان بکەن و زەرەر و زیانێکی زۆر بگەین، بەڵام کێ لە پشت ئەوانەوەیە ئەوە زیاتر بۆ برایانی پۆلیس دێدێڵین بۆ لێکۆڵینەوەکان و دواتر لەوانەیە ئەوان ڕوونکردنەوەی زیاتر بدەن. کاک ڕەوەند ماوەی سێ ڕۆژە ئاگر لە پوش و پاوانی دارستان و ژینگەی دەڤەری برادۆست کەوتۆتەوە و زیانێکی زۆری بەو ناوچەیە گەیاندووە. تاوەکو ئێستا هیچ تیمێکی حکومی لە سۆران لە ئیدارەی سۆران نەچووە ئەو ئاگرە کۆنتڕۆڵ بکەن. هۆکار چییە کە ئێوە ناتوانن یان ناچن ئەو ئاگرانەی کە لە دەڤەری برادۆست دەکەونەوە کە زەرەر و زیانێکی زۆریش بە ژینگەی ئەو ناوچەیە گەیەنن کۆنتڕۆڵ بکەن؟ بەڵێ، بە شێوەیەکی گشتی دەڤەری برادۆست ناوچەیەکی هاوسنوورییە و چەندین کێشەی ئەمنیمان هەیە لەم سنوورەدا بەهۆی بوونی بەشێک لە ناوچەکان مینڕێژ کراون و بەشێکیان بەهۆی ئەوەی چەکدارانی پەکەکە و هێرشەکانی تورکیای لێیە بۆیە ئێمە بەشێک لە شوێنەکان ناوچەی محەڕەمە و ناوچەی جەنگە ئێمە ناتوانین ژیانی کارمەندەکانی خۆمان بێخینە مەترسی ئەو شوێنانەی کە دەستمان پێ بگا ئێمە بە بەردەوام تیمەکانی ئێمە هەوڵی کۆنتڕۆڵکردنی ڕووداوەکان دەدەن بەڵام هەندێک شوێن ناوچەی محەڕەمە ئێمە ناتوانین دەستمان پێ بکات. کاک ڕەوەند یونسم لە کەناڵ سپێدە دەگوترێ ئەو هاوڵاتیانەی کە دەستگیر کراون یەکێکیان باری دەروونی تاڕادەیەک تەواو نییە ئایا ئەوە پێشتر ئەو کارانەی ئەنجام داوە یان تەنها ئەو جۆرە کارانەی کردوون وە دەگوترێ سەروو هەشت ئاگری کردووەتەوە بەڵام پێشتر ئاگرەکان سەریان نەگرتووە بۆیە ئەو ئاگرانەی تر کە بەپەڵێ تەشەنەیان کردووە لە کامێراکانی چاودێری دەرکەوتوونە هۆکاری ئەوەی چی بووە نازانن هۆکارەکەی چیە تا ئێستا؟ بەڵێ سەبارەت بە ژمارەی ئاگرەکان بەڵێ زیاتر لە 12 ئاگریان کردوتەوە بەڵام تەنها هەشت ئاگر لەو ئەوانە بوون بە ئاگر و گەورە بوون ئەوانی تر دیارە ینی ڕووی نەداون لەوم هەشت ئاگرە دوو ئاگریان زۆر زۆر گەورە بوون بەڵام توانیمان ڕێگری لێ بکەین و سەبارەت بە تۆمەتبارانی دەستگیرکراو زیاتر زانیاری زیاتر سەبارەت بەو پرسیارانەی بەڕێزتان لەلایەن برایانی پۆلیسە لە لێکۆڵینەوەکان زیاتر ئەمانە دەردەکەوێت لەبەرئەوەی ڕەوتی لێکۆڵینەوە تا ئێستا بەردەوامە لە کاتێکی تر ئینشاڵڵا ئەوە ڕوونکردنەوەی زیاتر دەبێت سەبارەت بەوە. لەبارەی تەمەنی ئەو دوو تۆمەتبارە تەمەنیان چەندە چ کارەن و ئایا لە لێکۆڵینەوەکاندا دەرکەوتووە کە جگە لەو شوێنانەی کە ئەم ماوەیە ئاگریان تێبەردا پێشینەیان هەیە؟ وەک باسم کرد پێمان خۆش بوو برایانی وتەبێژی بەڕێوەبەرایەتی پۆلیس سۆرانیش لێرە لەگەڵمان ئامادە بێت، بەڵام بەهۆی تەواونەبوونی ڕەوتی لێکۆڵینەوە زیاتر ئەو پرسیارانەی ئێوە تایبەتە بەو لێکۆڵینەوە، لێکۆڵینەوەکان تا ئێستا بەردەوامن، تاوانباران دەستگیرکراون، دانیان بە تاوانەکان ناوە، بەڵام پێویستی بە لێکۆڵینەوەی زیاترە بۆ ئەوەی بزانین کێ لە پشت هاندانی ئەوانەوەیە، ئەوە پێشتر تاوان تاوانیان ئەنجام داوە، هەموو ئەوانە دەگەڕێتەوە بۆ تەواوبوونی لێکۆڵینەوە ان شاء اللە دواتر ئەوان ڕوونکردنەوەیان دەبێت سەبارەت بە پرسەکە. کاک ڕەوەند بەپێی یاسا کەسێک کە ئاگر بە ئەنقەست بکاتەوە سزایی چۆنە؟ بەڵێ بەپێی ڕوونکردنەوەی بەڕێوەبەراتی پۆلیسی سۆران بە دادوەر بەپێی مادەی نازانم بالضبط ئێستا مادەکەم لە یاد نییە بەڵام بەپێی یەک مادەیەک دادوەر ڕایگرتوون و لێکۆڵینەوە لەگەڵیان دەکرێت و بەپێی ئەو مادەیە سزا دەدرێن.